و سینما عموده که 13 ماه 11,960 شوتی بو تیدا 283 زاروکین کرد شهید ببون سینمایش نووا ورا آوا کرنا سینمای ویش بو بیرانی نوان شهیدان به بر پرسیارا تکنیکی شارداری عموده دورین دقوری جید بیجه روبر پروژه سینمای بهتری 1100 متر چارگوشه و مالیت ویجی بودجه ویجی 343,000 دلار امریکی نه قناغ یکم یا آواکرنا سینمای و 6 ماهان تمام ببه بنیرن تماشاوان هیجا بویرا شوات سینمای بویرا که چاوا بو من گوت 13 ماه 11 بو 1960 بو زاروکن دبستان چوبون سینمای جبو کل فیلم سوجه نیو شوه تماشا بکن او لسر شورش جزائری بو و که پشتگیریه که بو جبو و يعني ويش ورشه سينما دشوته زاروك جيتي دشوته دما بحث شواطه سينما عموده تكرن يكسر فدكاري وجاميريا محمد سعيد آغای دقوری تی بیرامروف محمد سعید آغای دقوری خود دخلنا و آگری سینمای جبوکو زاروکان رزگار بکه بدهان زاروکین کرد جه شوات رزگار دکه لیج نشکه و ستونکه شواط سینمای بسر ویدا دکه و دبن وستونه دا دشوته و اوجی شهید دبه لکلها کرکوک چهارمین فستیوال شانو یا فلک الدین کاکای بریود چو ده فستیوال دا 13 برهمین شانوی یعنی هر 4 پرچین کورسانی ده تیدا بشتار دبن 5 روزان و وره نشاندان شانو یعنی شانوگر جه عفرین عبدالرحمن عمر جی تیدا بشتار بویه دبیجه او به بشتاری خود فستیوال دا گلکی کیف خوشه فستیوال شانوی کرکوک حتی 5 روز دن بردوام دکه جبلی نشاندان شانوی یعنی سکیچان و بدهان دی سمینر وارن پیشکش کرن و آخافتن سر شانوی وارن کرن 3 پرتوکین شانوی جی و وارن چاپ کرن یعنی این قاطنه چاپ کرن و وارن پیشکش کرن ده داوی فستیوال دا خلاطی و لسر شانوگران بین بلاف کرن چوار پارچەی کوردستان لەسەر قەڵای کەرکووک کۆکراونەتەوە. بەڵام ئەمساڵ خۆشبەختانە لەگەڵ بوونی دەیان کۆسپ و تەگەرە لە ڕێگەماندا بۆ بەشداری لە فستیڤاڵی شانۆی کەرکووک خولی چوارەمی فەلەکە دین کاکەیی 13 بەرهەمی شانۆی لە ماوەی 5 ڕۆژی فستیڤاڵەکە کە بەرهەمی هەر چوار پارچەی کوردستانن لە کەرکووک نمایش دەکەن. شناسی ئەم فستیڤاڵی ئێمە شناسێکی کوردیە لە سەراسی چواربەشی کوردستان بەڕێواتێ هەموو ساڵەکان کەم تا زۆر گرفتی ئامادەبوونی بەشێک لە پارچەکانی کوردستان هەبوو لە ناو فستیڤاڵا بەڵام ساڵ خۆشبەختانە هەر چوار پارچەی کوردستان توانیویانە وەکو فیزیکی حەزوریانە بن لە ناو فستیڤاڵا چ وەکو میوان چ وەکو نمایش باکوور و باشوور و ڕۆژهەڵات و ڕۆژئاوا با بەرهەمەکانیان بەشدارن لە فستیڤاڵی شانۆی کەرکووک. لە دەستپێکدا ڕێکخەرانی فستیڤاڵ بە ڕازاندنەوەی قەڵادێرینەکەی کەرکووک پێشوازیەکی شاهانەیان لە میوانەکان کرد. ئەم جە باژار ورمی هاتنە بە بەرهەما ئەفسانەی هەسبێن ئازاد فستیوال کردی لە هەر چوار پارچە کوردستانی به راستی در فتەکەش بۆ هەندێک و هەنەرا کوردی نێزیکی هەبە و در فتەکە بۆ هەندێک و هەنەرمەندێن کورد یەک دو بناسن و دانستاندن هنری بکن. مهرجان کرکوک ماتنا ما تشنی خوش دادی انه 4 پارچه کردستانی تیده هنه مشارک هنه یعنی شانوش گشتی کردستانی 4 پارچه کردستانی تیده هنه و هفجی تشتگی خوشش بو اول جارم دبینن ام باشوری دبینن باکوری دبینن خلق رجلات دبینن يعني وقت دبي امكان دربي فنجي امكان تشيوجن انه ام ناسبون چه دبه هەر لەسەر قەڵای کەرکووک و دوای مەراسیمی دەستپێک دیکۆری سەربازگەی نوگرە سەلمان لەسەر قەڵای کەرکووک دانرا و بەرهەمی یەکەم شانۆگەری تێیدا نمایش کرا. چیرۆکەکانی مەرگ لە نوگرە سەلمان بەرهەمی 3 سەردانی بەشداربووانی بوو
بۆ سەربازگەکە کە هەر یەکەیان هەڵگری پەیامێک بوون لەسەر قەڵای کەرکووک نیشانیاندا. بیرۆکەی ئەم ئیشەیە گڵاڵەبوونی 3 ساڵە هەڵبەتە بیرۆکەکەەوە هاتووە کە ئیش لەسەر ئەو بکەی ژیان ناوەستێت برەودان بە ژیان بوون. فستیڤاڵی شانۆی کەرکووک ماوەی 5 ڕۆژ بەردەوام دەبێت. جگە لە نمایش دەیان دیداری ڕەخنەی و کۆڕی شانۆی تێدا دەبەسترێت. هاوکات 6 پەرتووکی شانۆی چاپ کراون و بڵاو دەکرێنەوە. داڕۆژی فستیڤاڵ خەڵاتی سەرکەوتۆکان دابەش دەکرێت. هەردی محەممەد ڕووداو، کەرکووک.